بینەرە ئازیزەکانی کەناڵی سلێمانی، سڵاوتان لێبێ و ئەم کاتە هەموو کاتێکتان باش. خۆشحاڵم لەگەڵتانم بۆ ئەڵلقەیەکی نوێ لە بەرنامەی هەفتانی وەرزش، کە تەوەری ئەم هەفتەی بەرنامەکەم تایبەت کردووە بە گرنگی یاری لەشجوانی یاخود وەرزشکردن و یاری لەشجوانی نێو قاعەکان، نێو هۆڵەکان، تا چەند گرنگە بۆ جەستەی مرۆڤ و تا چەند پێویستە لەسەر وەرزشکاران و یاخود تاکەکان ئەم وەرزشە ئەنجام بدەن. بۆ ئەم مەبەستە ئێمە میوانداری زۆر بەڕێز ڕەوا پێشڕەو، ڕایەنەری یاری لەشجوانیمان کردووە، کە بە سوپاسەوە لە هۆڵەکەی ئەوان بەرنامەکە پێشکەشەکەین. مامۆستا گیان، سڵاوت لێ بێ. یاخوا بەخێر بێن سەرچاوم، عەزێتان کێشا، بەخێر بێن سەرچاوم. مامۆستا گیان، ئەگەر سەرەتا لەوەوە دەست پێ بکەم، یاری لەشجوانی نێو هۆڵەکان گرنگی چییە بۆ سەر جەستە و بۆ سەر هەندێک کات بۆ سەر مێشکی تاکەکانیش؟ بەڕاستی کاک سیداد، یاری لەشجوانی لای من یەکسانە بە تەندروستی. یعنی ئەگەر سەیرکەین، خوای گەورە ئەو لەشەی بە ئێمە بەخشیوە، هەم ئەرکمان بۆ جێبەجێکە، هەم مافی لەسەرمانە. ئەگەر بتوانین ئەو ماف و تەندروستی بینێ، ئەوە یەکێکە لەو خاڵانەی کە ئێمە ئەتوانین بەردەوام بین لە یاریکردن. یعنی لەناو کوردی خۆمانە بەداخەوە لایەنی تەندروستیەکە زۆر فەرامۆش کراوە بەداخەوە. بەڕای من تەندروستیەکە یعنی واتە لە جوانی، یەکێکە لە گرنگترین بەشەکانی لە جوانی. باشە، تا چەند ئەم یاریە پێویستە بە پەیڕەو و پرۆگرام بکرێ؟ بینین هەندێک جار لە هۆڵەکانە یاریزان هەیە یەک ڕۆژێکە ڕوات، بۆ نمونە تەنها کرێی ڕۆژێکە دات و ئەڵێ من یەک ڕۆژم بەسە، یاخود هەر بۆ تاقیکردنەوە بۆ تێست دەچێت. تا چەند گرنگە ڕۆژانە بە بەردەوامی، بۆ نمونە یاریزانەکان یان کەسایەتەکان، مرۆڤەکان ئەم یاری ئەنجام بدەن؟ بەڕاستی کاک سیداد، ئەم وەرزشە شتێکی عالەمیە. یعنی ئەگەر بتانی ممارەسەی بکەیت لە ماوەی هەفتەیەکە، لە ماوەی 3 بۆ 4 ڕۆژ ئەم یاریە بەردەوام بکەی، ڕۆژی یەک سعات. یعنی تو ئەگەر نەتوانی ڕۆژی یەک سعات ئەم تەندروستیە بە لەشی خۆت ببەخشی، بەڕاستی شتێکی زۆر خراپە. ینی پێویست تەنانەت بە 2 سعات و 3 سعات و ئەمنا، یەک سعات بەسە بۆ ئەوەی تۆ بتانی ئەدای وەرزشەکەی خۆت بکەیت و تەندروستێکی وە لەشێکی جوانیش. و هەر لەناو کوردەوە خۆشمانەگاڵێ عەلاگەش لەبەرکەی هەر لێو جوانە. ینی هەم جەستەیەکی تەندروست، هەم لەشێکی جوان، هەمە توانی وەک من وەک بزنسیش بەکاری بێنی. باشە مامۆستا، تا چەند پێویستە، بۆ نمونە، لە کاتی ئەنجامدانی وەرزشەکانی دیکەیان نەکرێت؟ بۆ نمونە هەندێک جار یاریزان هەیە، یاریزانی یاری تۆپی پێ یاخود هەر تۆپی بۆنە دەستە باسکەیە بالێ یاخود هەر یەک لە وەرزشەکانی دیکە، کاتێک بن بە ڕۆژە یاخود لە هەر کاتێکا بێ یاریەکەی خۆی ئەنجام بدات، بەڵام بۆ نمونە لە کاتە ئاسایەکانیشە هاتۆ ئیسفادەیەک یاخود سوودێک لەم یاری لە ژوانیە وەرگرێت. ئایا کە وەرزشەکەی خۆی ئەنجامدا، پێویستەکە بێت ئەو ڕۆژە بێت یاری بکات لە قاعە و لە هۆڵەکە؟ بەڕاستی مەسلەی لە جوانی، ئەگەر سێری یاریزانە عالەمەکانیش بکەن، وەرزشی لە جوانی ئەبێ بکرێت. یعنی بۆ هەموو یاریەکان پێویستە، تاکە یاریە join ە لەگەڵ هەموو یاریەکانی ترە. یعنی ناتوانانی ئیهمالی بکەی، چونکە تۆ هەتا تەمەن زیاتر بچێتە سەر، joint ەکانی لەشت زیاتر بەرەو خراپبوون ئەڕوا. تەمەن تا گەورەتر بێ، تەندروستی ناوی لەشمان زیاتر خراپترە بێ. بۆیە پێویستە وەرزشی بەردەوام لە جوانی بکرێ و شتێکی زۆر باش و زۆر ئیسفادە. لە هەمان ئەو ڕۆژێک یارەکەی خۆی ئەنجامەدا، یان ئەو ڕۆژێک یارەکەی خۆی ئەنجامدا پێویست ناکە یاری لە جوانی ئەنجامدا؟ پرۆگرامی ئەو بە تەئکید، پرۆگرامی ئەو ئەگەر بۆ نمونە یاریە سەرەکیەکەی بۆ نمونە تۆپی پێیە، ئەمە بێ بەلاوەکی ناتوانێت. بۆ نمونە وەک یاریزانێکی وەکو من کە ئیشی من ئەمەیە، هەموو ڕۆژێک قورساییەکی زۆر هەڵەگرم، نا، بەو شێوەیە پێویست ناکە. یە چەند تەمرینێکی ئاسایی خۆیەکە، یاریە بۆ نمونە هەوایەکان، پاسکیلە، treadmill ە، ئەمانە ئەکات بە شێوەیە کە نەگاتە حاڵەتی شەکەت بوون، کاریگەری بکاتە سەر تۆپی پێکەی، بەڵام هەر ئەوەنە جەستەی ڕێک بهێڵێتەوە و لیاقە توانای بەدەنی زیاد بکە، ئەوەنەی تر بەسە. تا چەند پێویستە لە عەفو، پێویستە لە ڕۆژێکیشە، ینی پێویستە لە هەفتەیەکیشە ئەو پەڕی دوو سێ ڕۆژی بەسە. بە شێوەیەکی گشتی یاریزانێک ئەگەر تەنها یاری لەشجوانی بکە، لە هەفتەیەکە چەند ڕۆژ پێویستە یاریەکان ئەنجام بدات؟ ئەمە ئەکەوێتەوە سەر ئەو هەدەفەی کە ئەو هەیەتی. ئەگەر هەدەفی پاڵەوانێتی بێ ئەمە جیاوازە، بەڵام بۆ یاریزانێکی ئیعتیادی کە تازە دەستی پێکردووە چوار ڕۆژ کیفایەتە زیاتری پێویست نییە. باشە مامۆستا تا چەند پەیڕەوکردنی سیستەمی خۆراکی و سیستەمێک بۆ یاریکردن زەرورە؟ ئیستا لە هەندێک هەندێک بینین بۆ ناچنە هۆڵەکانەوە یاری ئەکەن بەبێ ئەوەی داوا لە ڕاهێنەرەکە بکەن سیستەمێکی یاریکردنیان بۆ دابنێ کە بە چ شێوازێک و بە چ شێوەیەک یاریەکان ئەنجام بدەن، یاخود سیستەمێکی خۆراکیان بۆ دابنێت کە بۆنەوە پێی ئەم پەیڕەو و پرۆگرامە بڕوات بۆی سوودێکی لێ وەرگرێت. بەڵام هەندێک کەسمان هەیە ئەم شێوازە ناکە، هەر ئەڕوات بە شێوەیەکی چۆن بڵێی عەشوایی یاریەکان ئەکات و تەواو. ڕاستە. جا ئەمە کێشەی هەم منی ڕاهێنەر و هەم هەموو هۆڵەکانی تریشە کە یاریزان سەرەتا دەست ئەکا بەم یارییە بێ ئەوەی پرس بە مامۆستاکەی، تەنانەت جاری وایە تۆ لە ناو هۆڵەکە مەوجودی ئەچیت پرسیار لە یاریزانی ترەکە ئەم یارییە چۆن بکەم ئەوە چۆن بکەم نا ئەخر ناکرێت. جا گەورەترین کێشەی من لەم هۆڵەشا ئەوەیە کە یاریزان تەداخولی ئەو ئەوانە ئەکا کە من کۆرسم ماونەتێ، من کۆرسێکی تەمرین تێمێ کە من وەک خۆم بۆی تەسویرەکەم جوان تەکنیکی یاریەکانی فێرەکەم چۆن دومبوڵز هەڵگرێ چۆن شەفت هەڵگرێ ئەیخەمە سەر جیهاز پێویست ناکە یاریزانی تر بێ ئەم شتانەی پێ بڵێ و بەڕاستی ئەوە یەکێکە لە کێشەکان. سیستەمە خۆراکیەکان چی؟ زەروریەتە هەر یاریزانێک کە یاری ئەکا بۆ جوانبوونی بۆ ئەوەی کەوا جەستەیەکی رێک و شیک پۆشی هەبێت پێویستە سیستەمە خۆراکیەکان پەیڕەو بکات؟ ئەوە ئەساسی. ئەوەی ئێوە بۆی دیاری ئەکەن؟ بەڵێ ئەوە ئەساسی ترینی ئەم یاریەیە ئەتوانی بڵێی 70% ئەم وەرزشە خواردنەکەیەتی، تەغزیە. ئەوەت ئیهمال کرد یاریەکەش ئیسفادەیەکی وای لێ ناکەی. یەیت چەند سەعاتێ لێرە خۆت هیلاکەکەی بۆ ئامانجێک کەچی ئەچیتەوە ماڵەوە ئەو پرۆگرامەی من یامیتێ ئیهمالی ئەکەی. یانی من یاریزانم زۆر زۆرە یەنە لام داوای کۆرسی خواردن ئەکەن کۆرسی خواردنەکەشیان ئەیەمێ بەڵام دوای هەفتەی لێ پرسم لەگە خواردنا چۆنی ئەڵێ وەڵا دوانزە هەڵەسم بۆ نمونە ژەمی بەیانی و ڕۆکەم بە یەک. ئەمە گەورەترین کێشەی ئێمەیە و گەورەترین کێشەی یاریزانیشە و ناشگا بە هەدەفەکەی. بۆیە بە ڕای من بە ڕای هەموو یانی ئەمە توێژینەوەی زانستیشە هەمووی توێژینەوەی زانستی لەسەرە گرنگترین بەشی یاری لەشجوانی خواردنە. مامۆستا پێم خۆش ئەو پرسیارە بکەم تا چەند هۆرمۆنەکان زیانیان هەیە یاخود ئێمە جگە لە هۆرمۆنەکان پرۆتینەکانیشمان هەیە کە لە هەندێک شوێن ئەڵێن بۆ پرۆتین خراپە یاخود ئەڵێن هۆرمۆنەکان خراپە کە دەرزی یاخود هەر شتێکی دیکە ئەگرێتەوە ئایا سوودی هەیە بۆ یاریزان یاخود زیانەکانی چین هەریەک لەمانە؟ جا کاک سیدا یەکێک لە کێشەکانی ئێمە ئەوەیە کە هەریەک لە هەڵەسێ لە خۆیەوە بەبێ هیچ search ێکی عیلمی بەبێ هیچ داتایەکی عیلمی هەر لە خۆیەوە قسە لە بواری لەشجوانی ئەکا. مەسەلەی هۆرمۆنات لەگەڵ supplement دوو شتی زۆر جیاوازە. ئەگەر پرسیارەکەت ئەوەیە ئەڵێیت supplement خراپە بە هیچ شێوەیەک هیچ کەسێک ناتوانێت بڵێ supplement خراپە. supplement دیارە مەبەستمان پرۆتیناتەکانە. بەڵێ تەواوکەری خۆراکی. بە هیچ شێوەیەک زەرەری نییە، هیچ توێژینەوەیەکی زانستی لەسەر نییە، ئەمما quality ەکەی باش بێ زیادەڕەوی تیا نەکرێ. ئەم دوو شتە لە هەر شتێکا بکرێ زەرەرە. مەسەلەی هۆرمۆناتەکانیش ئەوە هیچ کەس ئینکاری لەوە ناکا کە بە دڵنیاییەوە زەرەرێکی زۆری هەیە، ناتوانی خۆت دەرباز کەی لەو زەرەرە بە هیچ شێوەیەک. ئەتوانی زەرەری کەم کەیتەوە، بەڵام ئەویش ئەگەر ئامانجت پاڵەوانێتی بی، یانی کێشەی گەنجانی کوردی ئێمە کە یەنە لای ئێمە بەبێ ئەوەی هیچ ئامانجێکی هەبێ لەم یاریەیە، ئامانجەکەی پاڵەوانێتی بێ، دەست بۆ هۆرمۆناتەکانە بە، یانی شتێکی زۆر خەتەرە مەسەلەی peptide و سترۆید کێشەیەکی زۆر بۆ گەنجی ئێستا دروست کردووە، من بە ڕۆژا یاریزانیە بۆ لام کێشەیان بۆ دروست بووە هەر لە نەخۆشیەکانی دڵ، گورچیلە، ئەنزیمەکانی جگەرە تێگە، یانی لێکەوتەکانی زۆر زۆرە. بۆیە بەڕاستی دوو تەوەری جیاوازە، یەکێکیان کە supplement ە هیچ کێشەیەکی نییە بە دڵنیاییەوە، ئەوەی تریشان کە لە بەرامبەریا هۆرمۆناتەکان و peptide و سترۆیدە. زەرەرێکی زۆر واتە وەک تۆ باسێکی کە ناو کوردی خۆمانە supplement تا حدێک لەوانەیە کۆمەڵێک کەس لێی تێنەگا پرۆتین بڵێن باشترە پرۆتینەکان وەکو تۆ باسەکەی هیچ خراپەیەکیان نییە بەڵام ئەو دەرزی یاخود هەر شتێک تر کەوا تۆ باسەکەی ئەوانە زیان بەخشن و بۆ دڵ و بۆ گورچیلە و بۆ چی و چی. حەزەکەم باسی کریاتینیش بکەم کە بەڕاستی زۆرترین قسەی لەسەرە کە دیسان ئەوەش هیچ research ێکی عیلمی لەسەر نییە کە بڵێت تەواوکەری کریاتین خراپە یانی نازانم بۆ خەڵک زیڕەی لەو بابەتە کردووە کە لە کاتێکا هیچ کێشەیەکی نییە. باشە مامۆستا باسی پاڵەوانێتیت کرد. بەڵێ. کام یاریزان ئەتوانێ بەشداری پاڵەوانێتەکان بکا یاخو واتە مەبەستم هەر یاریزانێک کە مودەی چەنێک یاری بکات و پێویستە لەسەری چی بکات تاوەکو بتوانێ بەشداری پاڵەوانێتیەکان بکات؟ ئەو پرسیارە زۆر لە جێی خۆیەتی. بەڕاستی هەچ کەسێک کە یێتە هۆڵی وەرزشی ئەبێ سێ هەدەفی هەبێ یا بۆ تەندروستی خۆتە یا بۆ لەش جوانیە یا بۆ پاڵەوانێتی. ئەبێ تۆ ئەم پرسیارە لە خۆت بکەی چ هەدەفێکت هەیە و ئەگەر هەدەفەکەشت پاڵەوانێتیە دیسان تۆ ناتوانی خۆت تەحەکوم بکەی ئەمە مەسەلەیەکە کە لە عیلمیە باسەکرێ مەسەلەی جیناتە ئەمەش شتێکی ئیلاهیە یانی بۆیە پێت ئەڵێم هەموو یاریزانێک ناتوانێت بچێتە سەر stage ناتوانێت نمایش کا بە هیچ شێوەیەک ئەوە جیناتیەتی ڕێگەی پێ ئەیا و مامۆساکەیەتی بۆی دەستنیشان ئەکا کە بتوانێ حازری بکا بۆ سەر بتوڵە و بۆ بتوڵە و نمایش بکا. واتە هەرکەس هاتە هۆڵەکانەوە و دەستی بە یاری کردن کرد شەرت نیە ئەو جیناتی هەبێ کەوا بەشداری پاڵەوانێتیەکان بکا. بە هیچ شێوەیەک، بە هیچ شێوەیەک. مامۆستا من پرسیارێک سەرنجی ڕاکێشاوم پێم خۆشە باسی کەم هەندێک کات ئێمە بینین هەندێک کەسی قەڵەو هەیە ئەڵێ چم بۆ هۆڵی لەشجوانی ئەمەوێ لاواز بم. بەڵێ. هەندێک کەسی تریش ئەبینین زۆر زۆر لاوازە ئەڵێ چم بۆ هۆڵی لەشجوانی بۆی قەڵەو بم. ڕاستە. ئەمە سحری ئەمە لە چیایە ئەم دوو شتە پێچەوانەیەکن ئەو ئەڵێ ئەچم بۆی لاواز بم ئەویش ئەڵێ ئەچم بۆی کەوا جەستەیەکی قەڵەو یاخود بەهێزم هەبێت ئەمە چۆن چۆنایە؟ جا کاک سیداد ئەو کێشەی کە ئێمە ڕۆژانە توشمانەبێ ئەمەیە یاریزانە ئەمێت زەعیفم یاریزانە ئەمێ کێشم زیاد کەم. ئەمە هیچ فەنێکی تیا نییە هەموو گرنگی ئەم شتە یعنی لە یەک شتایە ئەو وزەی کە تۆ ڕۆژانە وەرێگری لە کاربۆهیدرات بێ یا لە هەر شتێکی تر بێ ئەبێت کەمتر بێ لەوەی کە سەرفی ئەکەی ئەمە بۆ کەسێک کە ئەوێ کێشی دابەزێنێ بتەوێ کێشت سەرخەی ئەبێ ئەو وزەی کە وەری ئەگری زۆرتر بێ لەوەی کە سەرفی ئەکەی یعنی ئەمە شتێک ئاڵێم لەوە چێ پێتان سەیر بێ. تۆ ئەتوانی هەم لە ماڵەوە بێ ئەوەی یاریش بکەی هەم کێشت دابەزێ و هەم کێشیشی سەربێ بەبێ ئەوەی یاریش بکەی. چۆن بۆ بینەرانی ڕوون بکەیتەوە؟ وەک وتم ئەکەوێتەوە سەر خواردنەکەت لەمەشا دیسان یەنەوە سەر مەسەلەی خواردن یەعنی مەسەلەی خواردن و پرۆگرام و کۆرسی خواردنەکەت مەزبوت نەبێ ئەم دوو پرۆسەیە ناتوانی ئەنجام بەی. وەک وتم لە کاربۆهیدراتەکان و کە زیاتر وزە بە ئێمە ئەیەن ئەوەیە کە ئەتوانی کەمتر وەرگری لە دانەوێڵەکانە برنجە نانە چیە هەر شتێکە کەمتر وەرگرە و کێشت دابەزێ بتەوێت کێشت زیاکەی دیسان پرۆگرامی خواردنێک ئەنووسیتەوە بە چەند ژەمێکی باش ئەمە ئەگەر بتەوێت کێشت زیاکەی چەند ژەمێکی باش ئەنووسی لە کاتی خۆیان خواردنەکانتە خۆیت و کێشت پێی زیادێ. کوردەواری خۆمان شتێک هەیە ئەڵێ من کەم خۆری دایم خۆرم. ئەمە تا چەند کاریگەری هەیە لەسەر جەستەی یاریزان یاریزان تابی یاریزانی هۆڵەکانی لەشجوانی پێویستە لەسەری کەوا کەم خۆری دایم خۆر بێ یاخود سێ ژەمەکە لە کاتی خۆیان بخوات. ئەوە بۆ یاریزانی ئاسن ئەوە وەک دیسان یەمەوە سەر ئامانجەکە. ئەگەر ئامانجت پاڵەوانێتییە ئەوە هیچ نەبێ تۆ بێ شەش بۆ حەو ژەمە خواردبێ کە بەڕاستی شەش حەو ژەمی چاک، بەڵام ئەگەر یاریەک بۆ لەشی خۆت و تەندروستی خۆت و ئەم شتانە یاری ئەکەیت سێ ژەمی ئیعتیادی بخۆ لە چەوری باش لە پڕۆتینی باش لە پڕۆتیناتەکان وەکو بۆ نمونە هێلکە، شیر، ماسی، گۆشت ئەمانە شتی زۆر باشن ئەمانە بابەتی پاقلەمەنیەکان ئەمانە بۆ مەسەلەی پڕۆتین کە تۆ لە هەموو هەموو ژەمێکت ئەبێ چەوری باش و کاربۆهیدرات و پڕۆتینی باش وەرگری. ئەی شەکر؟ شەکر پێویستە لەسەر یاریزانێک کە یاری لە جوانی ئەکات؟ بەڵێ. یانی بۆ ئەوە دێت کەوا جەستەیەکی پتەو یا جەستەیەکی ڕێکی هەبێت؟ بەڵێ. پێویستە لەسەری شەکر چۆن بەکار بێنێ ئایا هەر بەکاری نێنێ یاخود ڕێژەیەکی کەم یاخود چۆن چۆن؟ نا نا بەکارنەهێنان نییە بەڕای من بەکار نەهێنان نییە. کە ئەڵێم بەکار نەهێنان مەبەستم تەواوی ئەو خواردنانەشە کەوا شەکری تیایە چ بگا بە شەربەت یاخود لە میوەکانە یاخود لە هەر خواردنێکا کە شەکر هەیە. بەڵێ شەکریش دیسان هەر ئەو وزەیە دەیاتێ کە لە هەرچ خواردنێکی ترەوە وەرێگری یانی ئەو شتە ئەتوانی کەمی کەیتەوە دیسان ئەیڵێمەوە ئەتوانی کەمی کەیتەوە بەڵام قەتعی نان و ئێمە دیسان ئامانجمان هەیە لەمەشا ئەگەر تۆ کێشێکی 100 کیلۆگرامیت هەیە و ئەتەوێ بیتە سەر 70 کیلۆ لەم کاتەیا ئەم چەند مانگە کەمی کەرەوە یا ئەتوانی قەتعیشی کەی هەتا ئەو کێش و ستانداردەی خۆت دەدەیت دوایی وردە وردە ئەگەیتەوە ئەو حەدەی و هیچ کێشەیەکی نییە. مامۆستا هەر لەسەر لایەنی تەندروستی هۆڵی لەشجوانی یاخود یاری لەشجوانی باس بکەین ئەمە بیکەم بە دوا پرسیاریش تا چەند هەندێک ئەڵێن لە ڕووی تەندروستیەوە لەوانەیە زیانت پێ بگەیەنێت یاری لەشجوانی تر بۆ نمونە لە وەزنیەکانە یاخود لە هەر شێوەیەک لە شێوەکانی یاریکردنەکانە بە شێوەیەکی گشتی ئەم وەرزشە ئایا لەسەر ڕێڕەوی تەندروستی لای داوە یان نەخێر هۆکارێکە بۆی کەوا تەندروستی مرۆڤ باش بێت، بەڵام ئەوە یاریزانەکانن کە نازانن بە شێوەیەکی گونجاو یاری بکەن یاخود بە شێوەیەکی گونجاو پەیڕەوی خۆراکیەکان بکەن کە تەندروستیان تێکەچێت. بەڵێ مەسەلەی ئەوەی کە ئایا وەرزشی لەشجوانی لەسەر ڕێڕەوی خۆی لای یاوە بە تەئکید من ناتوانم ئەوە بشارمەوە، بەڕاستی بوونی هۆڕمۆناتەکان یەکێکە لە گەورەترین کێشەکان کە بە ئاسانی بەدەستی ژێ یانی ئەوە ناتوانی ئینکاری لەوە بکەی. مەسەلەی یاریەکان وەک وتم من من وەک خۆم کە هەر یاریزانێ بۆ لام یاریەکانی بۆ تەسویرەکەم تەکنیکەکانی فێرەکەم و من ناشتوانم بە ماوەی مانگێ یا دوو مانگ تەواوی تەکنیکی یاریەکەی فێرکەم ئەبێ خۆشی search بکا و بگەڕێ بۆیە بە دڵنیاییەوە ئەگەر بە نەزانانە بەکاری بێنی لە ژێر سەرپەرشتی مامۆسایەکی باشا نەبێ بە دڵنیاییەوە زەرەرە لێیە. بەڵام ئەگەر بێت و بە شێوەیەکی ڕێک و پێک و بە بەردەوامی بە چاودێری لە ژێر چاودێری ڕاهێنەرەکەیا بێت ئەوە سوود و پێگەیەنێ. بە دڵنیاییەوە یەکێکە لە باشترین وەرزشەکان کە بۆ هەم بۆ تەندروستی مرۆڤ زۆر گرنگە بەس موهیمەکەی ئەوەیە کە بێ لە ژێر سەرپەرشتی مامۆستایەکی زیرەکە و وەک چۆن خۆمان لە عەشایەرانە خۆتی بیانەگەی. بەڵێ مامۆستا گیان من کۆتایی بەرنامەکەمە هیچم نەماوە سوپاسی ئامادەبوونت ئەکەم سوپاس بۆ پێشوازی کە لێمانت کرد ئەگەر شتێکت مابێ و تێکت مابێ لە کۆتایی بەرنامەکە. وەڵاهی من دەستخۆشیتان لێ ئەکەم سوپاستان ئەکەم هیوادارم هەر بمێنن بۆ خزمەتی وەرزش و وەرزش دۆستان من هیوای سەرکەوتنتان بۆ خوازم و ئامۆژگاریم بۆ یاریزانەکانیش بۆ هەموو ئەوانەی کە دەستیان کردووە بەم وەرزشە و فەسڵی هاوینە ئاگایان لە خۆیان بێ لە بۆنی ناخۆش لە بە هاوینان هەنێک کێشەمان بۆ دروستە بێ بەڕاستی ئیتر منیش هیچم نەما و هیوای سەرکەوتنتان بۆ خوازم. بینەرانی خۆشەویست بەم شێوە هاتمە کۆتایی بەرنامەکەم لە کۆتایی بەرنامەکە سوپاسی ئامادەبوونی ڕەوا پێشڕەو ڕاهێنەری لەشجوانی، سوپاسی هاوکارانم لە پشتی کامێرا و جێبەجێکار و دەرهێنەری بەرنامەکەش دەکەم، سوپاس کە ئێوەش تا ئەم ساتە بینەری بەرنامەکە بوون، ڕێز و سڵاوی سیداد بابانی قبوڵ بفەرموون تا ئەڵقەیەکی تر و بەرنامەیەکی دیکەی هەفتانەی وەرزش بە خوای گەورەتان دەسپێرم شاد و کامەران بن.